الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، سەلامی خوای گەورە لە هەموو لایەکمان بێ. لە شەوێکی دری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری نازدارە صلی الله عليه وسلم، الوردة العنبرية في سيرة حضرة خير البرية، یەکێک تر لە ئەو غەزانەی پێغەمبەری خوا کە کۆتا غەزای پێغەمبەری خوا بوو، کۆتا جەنگی پێغەمبەری خوا بوو کە غەزای موئتە بوو، غەزوة العسرە بوو یا جێشی عوسرە بوو. ئاماژەمان پێکرد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دوای ئەوەی کەوا بە سەرکەوتووی گەڕاوە، ترسێکی زۆری خستە بەردەمی ڕۆمەکان و ڕۆمەکان بەڕاستی کە پێشتر حسابێکیان نەئەکرد بۆ موسڵمان و پێغەمبەری خوا و سوپای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەڵام لەو ئامادەی پێغەمبەری خوا و جێژی پێغەمبەری خوا کە تا تەبوک ڕۆی، ئەوان حەزەرێکی خۆیانیان کرد کە بەڕاستی ئەم سوپا کە لە جزیرەی عەرەبا هەیە کە دروست بووە لە بینی دوو ئیمپراتۆرا ڕۆمانی و ساسانەکان، هەروە کەسانێکی احتیادی و سادە و ساکار نین، بەڵکو قۆهێزیان هەیە، توانایان هەیە ڕووبەڕووی ئێمە بنەوە. بەهەرحاڵ بەبێ شەڕ و جەنگ گەڕانەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بەڵام لەناو خاکی ئەوانە معسکەری دامەزان و هەروەها گاورەکانی ئەو منطقە هاتن اتفاقیان لەگەڵ پێغەمبەری خوا کرد صلی الله علیه وسلم. مسلمان نەبوون، هەندێکیان لێ مسلمان، بەڵام ئەکسەرا مسلمان نەبوون. ئەوەی کە مسلمان بوو مسلمان بوو، ئەوەی کە مسلمان نەبوو هاتن وتیان بە پێغەمبەری خوا ئێوە ئێمە پارێزن و ئێمە جزیزان پێدەن و سەرانە و ئەوە پێغەمبەری خوا سوڵحی لەگەڵا کردن. مەبەست لێرە ئەوەیە ئەم غەزوای پێغەمبەری خوا بە سەرکەوتوویی کۆتایی پێهات و کۆتا غەزا و جەنگی پێغەمبەری خوایشە صلی الله علیه وسلم. کە گەڕاوە، منافقان چۆن لە ئەوەڵەوە خەڵکیان سارد دەکردەوە، ئەیان و گەرمە، کاتی شەڕ نیە، کاتی بەربوومە، کاتی زەرعاتە و خوایش لە ئاياتا دەخوارەوە لەسەریان قل نار جهنم أشد حرا، پێیان بڵێ ئاگری جەهەنم بەقوەترە، گەرماکەی ناڕەحەترە. گەرما هاوین چییە؟ ئینسانی مسلمان و ئیماندار ئەبێ ئەمانە تەسیری تێ نەکات، لە عیبادەت ساردی کاتەوە، لە جیهاد ساردی کاتەوە، لە تێکۆشان ساردی کاتەوە. پێیان بڵێ ئاگری جەهەنم گەرمترە و ناڕەحەترە، قل نار جهنم أشد حرا. بەهەرحاڵ چۆن لە سەرەتاوە خەڵکیان سارد دەکردەوە و هەتا نیوەشیان هاتن لە گەڕانەوە بۆ عەبدوڵای کوڕی سەلول و جەماعەتەکەی، بەڵام پێغەمبەر و سوپای پێغەمبەر صلی الله علیه وسلم هەر سارد نەبوونەوە، هەر چوون و بەسەرکەوتووی هاتنەوە. بە هەمان شێوە لە حەتا لە کاتی گەڕانەوەشا پلانی کوشتنی پێغەمبەریان دانا، وەکو ئاماژەمان پێکردمان. ئینشاءالله جومعەی داهاتوو باسی تیرۆری، پلانی تیرۆری پێغەمبەری خوا ئەکەین لەگەڵ دامەزراندنی مزگەوتی ضرارە. ئەمە لەلایەن منافقانەوە بوو. طبعا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە گەڕانەوە کە گەڕاوە، لەو کاتە کۆمەڵە منافق هەرما بوون لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا فەرمووی هەندێک لە جێشەکە بەناو دۆڵەکە بڕوا، هەندێکیشمان بە کێوەکە ئاڕێن. پێغەمبەری خوا و چەند سەحابەیەک بە کێوەکە هەڵگەڕان ڕۆشتن، وەکو حەزرەتی حوزەیفەی یەمانی و حەزرەتی عەماری کوڕی یاسر و ئەمانە کە لە خزمەت پێغەمبەری خوا بوون صلی الله علیه وسلم. پێغەمبەری خوا کە بەسەر وشترەکەوە بوو، عەمار زیمامی وشترەکەی گرتبوو و حوزەیفە لێی ئەخوڕی و چەند سەحابەی تر بە چواردەوری پێغەمبەری خوا بوون صلی الله علیه وسلم. کۆمەڵە منافق پلانی کوشتنی پێغەمبەریان دانا. لە پێش پێغەمبەری خوا و سەحابەکان گەشتنە کێوەکە، وتیان پاڵێک بە پێغەمبەری خوا ئەنێن و ئەیخەینە خوارەوە بۆ ئیتر نەجاتمان بێ. ئەمە ئیتیفاقی بین منافقان بوو، بەڵام خوا بە پێغەمبەری خوا ئەفەرموێت والله یعصمک من الناس، ئێمە تۆ پارێزین، هیچ مشکلێکی نییە. نەک بەس لە حیاتا، لە دوای مەماتیش جەستەی هیچ پێغەمبەرێک، قەبری هیچ پێغەمبەرێک تاجە دیار نییە پێغەمبەری ئێمە نەبێت، چونکە خوا وعدی داوە و وعدی خواش ڕاستە، إن الله لا يخلف الميعاد. حتا آخر زمانیش جەستەی پێغەمبەری خوا لە شوێنی خوادی پارێزراوە، خوای پارێزت، حەرەسیشی نەبێ، کەسیش نەبێ، خوای پارێزت. وەکو چۆن پێشتویستان دەری بێنن، خوا بە خەوی مەسەلە بە خەوێکی مەلیک مزەفەر و نورین زەنگی مەسەلەی پاراستی. ئەسڵەن خۆ لەوێ حەرەسیش بوو، سواردەری بوو، بەڵام یەکێک لە مەسەلە پاشاکانی ئەو سەردەمە توانی مەسەلەی پێغەمبەری خوا بچێتە خەوی و مەسەلە بیپارێزێت. یعنی خوا پێغەمبەری خوا پارێز. بەهەرحاڵ خوا پێغەمبەری ئاگادار کرد کەوا ئەم کۆمەڵە منافقە پلانیان داناوە بۆ تیرۆرکردنی تۆ و شەهیدکردنی تۆ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئەیزانی پلانەکە چییە، بەڵام ڕۆشتن. فەرمی با جێش بە دۆڵا بڕا، من بە ڕێگەی خۆم ئاڕۆم. بەڵام کاتێکەوە چوونە ئەوێ لە ڕێگادا وەک ئەرزم کردن حەزرەتی عەماری کوڕی یاسر پەتی وشترەکەی پێغەمبەری خوای گرتبوو، اینجا شەو بوو بە ڕێگا ئەڕۆی، لە ڕێگادا تۆن تاریکە شەو بوو، گۆچانەکەی ئەدا لە وشتری منافقەکان کە لە ڕێگا دایان نابوو بۆ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم. وشتەکانە سڵەمیەوە ڕۆشتن، پێغەمبەری خوا بە دەستەکەی زانین، بەڵام ڕایان کرد و ناوی هەر دوانزە نەفەرەکەی پێغەمبەری خوا بە کێ وت؟ بە حەزرەتی حوزەیفە یەمانی فەرموو، فەرمی ئەم دوانزە نەفەرە فڵان و فڵان و فڵان و فیسار هاتوون بۆ کوشتنی ئێمە. بەڵام ئەوە چوونە ناو جێشەکە بە عەمار بە حوزەیفەی فەرموو، حەزرەتی حوزەیفە حتا بە عەماریش نەوت پێغەمبەری خوا، حەزرەتی عەمار نەوت، بەس بە حەزرەتی حوزەیفەی فەرموو، فەرمی ئەی حوزەیفە ئاگادار بە، من بەس بە تۆ ئەڵێم. بۆیە حەزرەتی حوزەیفە ئەمینی سڕی پێغەمبەر بوو صلی الله علیه وسلم، حتی ئەو سڕەی پێغەمبەری خوا کە حوزەیفە ئەیزانی حەزرەتی ئەبوبەکر نەیەزانی کە خەزوری بوو و نزیکترین هاوەڵی پێغەمبەری بوو صلی الله علیه وسلم، حەزرەتی عومەر نەیەزانی. یعنی ئاوا بوو حەزرەتی حوزەیفە پێغەمبەری خوا فەرمی بەس ناوەکان بە تۆ ئەڵێم لای کە قسە مەکە. وتیان ئەی پێغەمبەری خوا بۆچی بە قەوم و کەسەکەیان نەڵێن با ئەم منافقانە بکوژن؟ پێغەمبەری خوا فەرمی نەخێر نابێ پێیان بڵێن، چونکە دوای ئەڵێن محەممەد کەوتەتە گیانی کوشتنی هاوەڵەکانی خۆی. نا وازیان لێ بێنن، وازیان لێ بێن، با چی ئەکەن بیکەن، هیچیان پێ ناکرێت. ئەم پلانە هەڵوەشاوە هەتا بۆیە حەزرەتی عومەری کوڕی خەتاب هەموو جارێکەیە بە حوزەیفە ئەیفەرموویا ئەمینی سڕی پێغەمبەری خوا تکاوی لێ یەکەم ناوی ئەو منافقانە منی تایە یا منی تیا نییە؟ ئەیفەرموو ناوەکەت پێ ناڵم. یعنی ئەی فەرموو ناوی منافقان پێ وڵای، فەرموو ناوەکان پێ ناڵم. فەرمی ئەی منی تایە؟ فەرمی نەخێر تۆی تیا نییە. فەرمی هەر منی تیا نەبێت پێویستم بە ناو نییە. یعنی سەحابە ئاوا بوون، یعنی خوا خۆیان و منافق نەبن. صحابەی پێغەمبەری خوا صلی الله علیه لەوانە حەزرەتی عومەری کوڕی خەتاب. جا حەزرەتی عومەر چی ئەکرد؟ ئەگەر جەنازەیان بێناتە مزگەوت، ئەگەر حەزرەتی حوزەیفە نوێژی لەسەر بکردایە ئەچوو نوێژی لەسەر ئەکرد. ئەگەر حەزرەتی حوزەیفە نوێژی نەکردایە حەزرەتی عومەری ئەچوو پێچێکی لێدا نوێژی لەسەر ئەی چۆن ئەو منافقانە هێنانەتە مزگەوت، مادەم حوزەیفە نوێژی نەکردەوە بەخوا من نوێژی ناکەم، ئەو منافقە مردووە. یعنی حەزرەتی عومەر ئاو تەحقیقاتانەیە کرد بە وردی. جا لەم تیرۆرە پێغەمبەری خوا نەجاتی وەکو چۆن پێشتر چەندین جار جوولەکە لە خەیبەرە پلانی تیرۆریان بەدانا، مەسەلە پلانی ژێر خواردنیان بۆ دانا، لە هەموو ئەمانە دەرچوو وەکو چۆن مەسەلە لە مەکە لە کاتی هیجرەتا کە ئێستا سەری ساڵی هیجریشە بەڕاستی لە کاتی هیجرەتا پلانی کوشتنیان بۆ دانا، خوا لەم هەموو پلانە پێغەمبەری خوا ڕزگار کرد و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پارێزرا بوو تا ئەو ڕۆژەی وەفاتی فەرموو شوێنی حەقی خۆی و دینەکەیشی الحمدللە ئەمڕۆ شەرق و غەربی گرتووە و هیچ کەسێک نەیتوانێ بەربەست بێ لەبەردەمیا و ڕۆژ بە ڕۆژ لە زیادبوونایە. ئینجا منافقان بەمەش وازیان نەهێنا، هاتن مزگەوتی زراریان دروست کرد. مزگەوتی ضرار یعنی ئەو مزگەوتەی کەوا مایەی زەرەرە بۆ پێغەمبەر، ئەصحابی پێغەمبەری خوا، مزگەوتی پێغەمبەر، مزگەوتی قوبا بۆ ئیسلام. بۆیە مزگەوتی ضراری ناچون قورئان واناوی ناوە. ئەم مزگەوتی ضرارە قیسەی دروستنەکەی چۆن بوو؟ کاتی خۆی ئەبو عامری ڕاهیب بوو. ئەبو عامری ڕاهیب باوکی حەزرەتی حەنزەڵە بوو. حەزرەتی حەنزەڵە کە لە غەزای ئوحودا شەهید بوو، مەلائیکە شۆردیان و تەشە جەنازەیان کرد. ئەو سەحابە بەڕێزەی پێغەمبەری خوا باوکی گاور بوو. من گاورێتی خۆ پێش ئەوەی کەوا پێغەمبەر بڕاتە مەدینە لە زمانی جەهالەتا ئەو لە مەدینە بوو بە گاور، بوو بە گاور هەتا خەڵکەکەی قەومەکەی لێ خڕ بوون. بەڵام کە پێغەمبەری خوا هات کە زانی ئیتر بازاڕی نەما بەم سیحر و جادوگەری گاورەکە ئی کرد، ئیتر مەدینەی بەجێشت چوو بۆ شام، چوو بۆ شام، چوو بۆ مەکە. خۆی 50 نەفەرێک چوونە مەکە، بە مەکەی وت خەڵکی مەکە و سەنادی قورەیش ئێوە بێغیرەتن بۆ پەلاماری محەممەد و هاوەڵەکانی نادەن، ئێمە لەگەڵتانین. بەهەرحاڵ ئەوە لە غەزای بەدرا شکان و ئینجا لە غەزای ئوحودا ئەو نەکسەی کە بەسەر سەحابە و مسلمانان هات کە ئەمری پێغەمبەریان شکان، ئەنا ئەگەر ئەمری پێغەمبەریان نەشکان قەت نەشکان. بەهەرحاڵ ئەوان ئەو کاتە لەگەڵدا نابوون. جا ئەم ئەبوو عامری ڕاهیبە پێغەمبەری خوا ناوی نا ئەبوو عامری فاسق، چونکە فاسقی فاجیری نەگبەتی بەدبەخت بوو. بەهەرحاڵ کە وردە وردە لە غەزای ئەحزابیشا مەسەلە پێغەمبەری خوا سەرکەوت، وردە وردە مسلمانان زیاد کرد، فەتحی مەکە کرا. ئەم ئەبوو عامیری فاسقە ڕای کرد بەرەو شام وەلای قەیسەر و وەلای هیرەقل و ئەمانە، وتی تکاتان لێکەم جێشێکم بەنێ. پەلاماری محەممەد و ئەصحابی محەممەد و لە مەدینە بە دەریانم و دەریان کرد. بەهەرحاڵ زەمەن هات و ڕۆی، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوان نەیانتوانی بەرامبەر پێغەمبەری خوای بکەن. ئەبو عامری فاسق وەکو چۆن تەنظیماتی بۆ لەناو مەدینە هات کۆمەڵێکی لە قەوم و کەسەکەی خۆی لە منافقان بان کرد، وتی مزگەوتێک دروست کەن بۆ ئەوەی کەوا دژ بە پێغەمبەر و مزگەوتی پێغەمبەر بێ و قوبا بێ و مزگەوتی قوبا کە مزگەوتی لە ئیسلاما دروست کرا، ئەو مزگەوتە دروست کەن بۆ بێتە مادەی تەفرەقە و ئاژاوە. ئەمانە بە ناوی ئەوە کەوان نەخۆش و پەکەوتەکان ناتوانن بێن بۆ مزگەوتەکەی پێغەمبەری خوا دوورە، بێن بۆ قوبا دوورە. ئەمانە بەرحاڵ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە مزگەوتەکەیان دروست کرد، هاتن تەقریبان لە پێغەمبەری خوا کردیان تکات لێکەن بەشکەن بێ نوێژێکی تیا بکەیت بۆ مبارەکی، بەڵکو مسلمانانی ڕووی تێکەن و ئیتر ئاوەدان بێتەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خوا پاراستی کە نەچوو نوێژی تیا بکا. دواتر ئاەتی لەسەر هاتە خوارەوە. لەو کاتە پێغەمبەری خوا فەرمی ئێستا ئێمە بە ڕێگەوەین ئەچین بۆ سەفەر، بۆ غەزای تەبوک ئەچین، ئەوە کافر خەریکە وڵاتمانەوە. ئەو هێنانی جێشی کافرەیش لەلایەن قەیسەرونەوە ئەوە دەستی ئەبوو عامری فاسق بوو کە ویستی بن بەسەر مەدینە، بەڵام کە پێغەمبەری خوا پێش ئەو زانی و جێشەکەی برد، ئەوان تەبعەن ترسیان نێنیشت. فەرمی لەم کاتە ئێمە ناتوانین بێن ئەم مزگەوتە نوێ بکەین. طبعا ئەم ئەو عامری فاسقە وتی ئەم مزگەوتە دروست کەن، ئێوە لێرەوە بنکۆڵیان کەن، تەفرەقە واشان تێ دروست کەن، ئێمەش لێوە جێشێنینەوە دەین بەسەریانە. پێغەمبەری خوا صلی الله علیه و کە ڕۆشت و کە گەڕاوە لە ڕێگا هەماتنەوە بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، منافقان وتیان هەرچیت کردبێ بەشکەم بێتە مزگەوتەکەمان نوێژ بکەیت. مزگەوتەکان کردبووە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یەکسەر خوای گەورە وەحی بۆ کرد، ئاەتی بۆ ناردە خوا لە سورەی تەوبە ئاەتی تقریبی 107 تا 108 کە ئەفەرمێت والذین اتخذوا مسجدا ضرارا والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون لا تقم فيه أبدا لمسجد أسس على التقوى إلى آخر الآية. طبعا ئەوان کە ویستیان پێغەمبەری خوا چەند بێن فێڵ پێغەمبەر بکەن، خوا پێغەمبەری خوا ئاگادار فەرمی والذین اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين. ئەو مزگەوتەی کەوا مایەی زەرەرە بۆ مسلمانان و ئیمانداران، مایەی کوفر و ئیلحادە، مایەی تەفرەقە و ئاژاوەی ناو مسلمانانە و دایان ناو وەکو مەقەڕێک، وەکو چاودێریەک بۆ محاربەی خوا و پێغەمبەری خوا و دینی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، کە لە پێشەوە ئەم بڕیارەیان داوە دبر بالليل ئەم ئەمرە پێشتر بڕیارم داوە و سوێن دەخۆنەوان ولا يحلفن إن أردنا إلا الحسنى، هیچ نێتێکمان نییە ئیلا چاکە و پیاواتی و خاسە نەبێ، والله يشهد إنهم لكاذبون، خوا شاهدە کە ئەمانە درۆزنن، كذاب منافقن، لا تقم فيه أبدا، هەرگیز تۆ لەم مزگەوتان نوێژ نەکەی. لمسجد أسس على التقوى من أول يوم، بەڵکو ئەو مزگەوتەی کە لەسەر ئەساسی تەقوا بنیات نراوە کە مزگەوتی قوبایە و مزگەوتەکەی خۆتە، ئەوە حەق وایە تۆ نوێژی تیا بکەی، عیبادەت تیا بکەی. ئەم مزگەوتە نابێ نوێژی تیا بکەی بە ئەبەدی. بەهەرحاڵ خوای تبارک و تعالی پێغەمبەری ئاگادار کرد. ئینجا پێغەمبەری خوا کۆمەڵ لە سەحابەی ئازا و بە قووەتی نارد، لەوانە وەحشی حەبەشی تیا بوو کە مامەی پێغەمبەری خوای شەهید کردبوو، بەڵام بوو بە سەحابە. پێغەمبەری خوا ناردی فەرمووی وەحشی فڵان فیسار فیسار بچن ئەو مزگەوتە ئەڕوخێن ئەیشی سوتێنن، ئەیشی ڕوخێنن ئەیشی سوتێنن. هاتن مزگەوتەکەیان ڕوخاند و مزگەوتەکەشیان سووتان. بۆیە عولەما و زانایانی ئێمە ئەفەرموون کە پێغەمبەری خوا ئەم مزگەوتەی ڕوخاند و سووتاندی، چونکە ئەمە خوا ئەمری بە پێغەمبەر کرد کە ئەم مزگەوتە مایەی کوفر و ئیلحاد و تەفرەقە و ئاژاوەیە. یعنی هەر مزگەوتێک دروست بکرێت مایەی فیتنە بێ، مایەی ئاژاوەی ناو مسلمانان بێ، مایەی تەفرەقە بێ، لەلایەن سوڵتەی وەختەوە حەقی ڕوخانی هەیە. ئەمە تاوان نییە، چونکە ئەم مزگەوتانە کە دروست ئەبێت ئەبێت لەسەر ئەساسی تەقوا و ئیمان و تەوحید و یەکتاپەرسی و محەبەت و ڕێز و خۆشەویستی دروست بێ، نەک مزگەوتێک دروست بکرێت بۆ نمونە شاری سلێمانیا بێتە مایەی ئەوەی کەوا مسلمانان بە کافر بزانرێ و عەقیدەی مسلمانانی تیا مەسەلەی خراپ بکرێ و ئیمامی مسلمانان تیا تاوانبار بکرێ و ئەئیمە و پێشەوا و زانایانی ئەم ئومەتە تیا فاسق و فاجر و کافر بکرێت. وەکو کۆمەڵێک مزگەوت دروست بووە بەڕاستی والله ئەگەر سوڵتە سوڵتەی مسلمان و ئیماندار بێ هیچ کاتێک قبوڵ ناکە ئەو مزگەوتانە یان ئەبێ ئیمامی چاک و باشی بەدانێ یا هیچ کاتێک قبوڵ ناکە ئەو مزگەوتانە بێتە مەرسەد و چاوگێک بۆ کوفر و ئیلحاد و خزمەتی یەهود و گاور و و هەروەها مای تەفرقە و ئاژاوەی مسلمانان ئیمانداران. ئازیزان و خۆشەویستان، جا لەمە سەرکەوتوو نەبوون و پێغەمبەری خوا مزگەوتەکەی ڕوخاندن. ئینجا لە پاشان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەمەیشا کە گەڕاوە بە سەرکەوتووی ئەم پلانانەش هەمووی بەتاڵ کردەوە. ئینجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە گەشتە ناو مەدینە، پێش ئەوەی کە بگەوێتە ناو مەدینە لە دوورەوە کە مەدینەی ئەبینی ئەی فەرموو ئەمە طابەیە، هذه طابە، بە مەدینە ئەم شارە جوانە، ئەوە کێوی ئوحودە، نحبه ويحبنا، ئوحود خۆشەویستمانە، ئێمەی خۆشەوێ، ئێمەی ئەومان خۆشەوێ. بەم شێوازە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەرەو مەدینە ڕۆیشتەوە و خەڵکی مەدینەیش دیسان وەکو هیجرەت طلع البدر علينا من ثانية وداع وجب الشكر علينا ما دعا لله داع. بەم شێوازە پێشوازیان لە پێغەمبەری خوا کردەوە کە پێغەمبەر بە سەرکەوتووی بە سەلامەتی گەڕاوە. ئەمە محەبەت و ڕێز و خۆشەویستی خەڵکی مەدینە. ئینجا پێغەمبەری خوا فەرمووی ئاگادار بن، ئاگادار بن بە سەحابەکانی ئەوانەی کە ماندوو بوون لەگەڵدا لەو غەزا، فەرمووی دڵنیابن کۆمەڵێک لە مسلمان و ئیمانداران کە لە ناو مەدینە مابوونۆ نەخۆش و پەککەوتە بوون، بەڕاستی لە هەموو هەنگاوێکی ئێمە بەشداری خێر و چاکان بوون. لە ئەم جیهادی ئێمە، لە ماندووبوونی ئێمە، تینێتی ئێمە، دانیشتنی ئێمە، ڕۆشتنی ئێمە، برسێتی ئێمە، چیمان کردووە، چیمان بۆ نووسراوە، ئەو سەحابانەی کە عوزریان بۆ عوزر بەستبوونەوە، ئەوانیش بەشدارن لەو خێر و چاکەی کە ئێمە بەدەست ئێمە کەوتووە، ئەو هەموو خێرەی جیهاد. بۆ حبسهم العذر، پێغەمبەری خوا فەرمی چونکە عوزرێکیان بوو کە فەقیری و هەژاری و بوو نەیانتوانی بێن، بەڵکو نەک هەر ئەویشە بە دوعای ئەوانە ئێمە خوا ڕەحمان پێکا بارانمان بۆ ئەبارێنێ و سەرمان ئەخا. ئەمەش حەدیسەکە بوخاری و موسلیمە ئازیزان خۆشەویستان. ئەها پێغەمبەری خوا هەتا ڕەچاوی ئەوانەشیان کە ئەوانەی کردبوو کە نێتیان بووە بێن و نەیانتوانیوە. بۆیە نیت المرء خیر من عمله، زۆر جارێ نیەتی ئینسان باشتر لە کردەوەکەی. ئەو سەحابانە بەس نیەتیان بووە نەیچوون، خوا نیەتەکەی بۆ نووسیوە. و چەندین جار پێغەمبەری خوا لە قیامەتدا خەڵکی وا هەیە نیەتی بووە مزگەوتێ دروست کات، نیەتی بووە ڕاجیات، نیەتی بووە مەسەلەی یارمەتی هەژارێک با، نیەتی بووە فڵانەش کاری خێر بکا، بەڵام توانایی نەبووە، خوا ئەو نیەتەی بۆ نووسی، خوا ئەوانە بڕە. بۆیە زۆر جاری کابرا کارەکەیەکە بەڵام تووشی ڕیا بێ، تووشی نیفاقە بێ. بۆیە نیت المرء خیر من عمله، بەڵام نیەتێکی صادقانە، نیەتێکی ڕاستگۆیانە. ئەمەش طبعا پاش ئەو کۆتا غەزای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە پێغەمبەری خوا هم لە پلانی تیرۆرەکان دیسان دەرچوو و هەم ئەو فێڵ و تەڵەقەی کە دایاننابوو مزگەوتی ضرار ڕووخاندی بە قیسە و چیرۆکی مزگەوتی ضرار، ئەو مزگەوتەی کە مایەی زەرەر و تەفرەق و کوفر و مسوڵمانان پێغەمبەری خوا ڕووخاندی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پاشان هاتەوە بۆ محاسبەی هەندێک لەو سەحابانەی کە هیچ عوزرێکیان نەبوو، پاکی و منافق نەبووە. ئەو سێ سەحابە بە تایبەتی کە بۆچی نەهاتن، وتمان چوار دانودانێکیان هات بەڵام سێدانەکەی تیان نەهات. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە کاتی گەڕانەوەی بۆ مەدینە حتی قسەی لێ دابڕین، قسەی لەگەڵانە کردن بە سەحابەکانی فەرموو، حتی بە خێزانەکانی لە شوێنی خوا ان شاء الله بۆ جمعەی ئاتی و ئایندە خوای گەورە تەمامە پێبەخشێ و جەنابیشتان باسیانەکەین و لە خزمەتیان ئەبین بە ئومێدی خوای گەورە دڵمان نورانی کە و پڕبەرەکەتی کە خوا عاقبەتمان خێر بگێڕی لە گوناه و تاوانمان خۆشبی، خوا لە بەرەکات دوعای و پێغەمبەر بێبەشمان نەکەی، لە تکا و شەفاعەتی و پێغەمبەر صلی الله علیه و سلم بێبەشمان نەکەی. یا ربی خوا ئەم جیسەمان لەبەر خاتری تۆیە، لەبەر محەبەتی و پێغەمبەری تۆیە. یا ربی خوا گیان لەگەڵ ئەو پێغەمبەرا کۆمان کەیتەوە، لە خۆمان باوک و دایکمان خۆشبی، عاقبەتمان بەخێر بگێڕی. یا ربی خوا لە دنیا و لە قیامەتا بە زیارەتی پێغەمبەر شادمان کەی. یا ربی خوا لەبەر خاتری ئەو پێغەمبەر نازدارە و ئەصحابی ئەو پێغەمبەر نازدارە صلی الله علیه و سلم صالحان و چاکانی ئومەتی پێغەمبەری نازدارە صلی الله علیه و سلم، خوا لە گوناهی خۆمان و باوک و دایکمان خۆش بە، دوعاکانمان قبوڵ کە، شیفای دڵ و دەروونمان بە، لە نەخۆشی کوشندە لاماندا، لە سەیل و سقام لاماندا، شیفای نەخۆشەکانی خەستەخانەی و باقی. نەخۆشی ماڵەکانمان و خەستەخانەکانمان بە یا ربی خوایە گیان هەموو لایەکمان لە دەرد و بەڵا و نەخۆشی ناخۆشی لادە ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکە یا ربی خوا ڕزق و ڕۆزی حەڵاڵمان بە لە حەرام و تاوان و گوناه لامان دە یا ربی خوا لە حەرام و تاوان و گوناه و زینا و فاحیشە لامان دە یا ربی خوا لە حەرام و تاوان و زینا و فاحیشە و کاری خراپ و دەجال و فیتنەی دەجال و ئەتباعی دەجال و یا ربی خوایە گیان فیتنەی همو فتنة كائنة مسلمان پارێزامەکە. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين، والسلام عليكم ورحمة الله وبركاته.